خۆی گەورە مێرەوان لە درێژەی کار و چالاکیە کانماندا ئەمڕۆ دێین باسی یەکێک لە بەرنامە گرنگەکانی واری ئەندازیاری دەکەین کە ئاویر بەرنامەی لی بریج کۆنکریت دیزاینە کە لێرەدا ئەم بەرنامێ بەکاردێت بۆ دیزاینکردنی پرت و هەروەها بۆ چێککردنەوەی پردیش بەکارێنرێ کاتێکە دروست دەکرێت تەبیعی ئەمە ڕووکاری بەرنامەکەیە بەرنامەی لی بریج کۆنکریت دیزاین سەرەتا ئێمە لێرەدا ئەوەی کە تیشی دەخەینە سەر چۆنیەتی فێربوون و بەکارهێنانی ئەم پرۆگرامە دەخەینە ڕوو یەکەم جار ئێمە دێینە سەر فایلی پرۆجێکت لە پرۆجێکت ئەوەی گرنگە پرۆجێکت نەیمەکە ناوی لێ بنێ بڵێ تۆ ئەو پرۆژەی کە دروستی دەکەی ناوەکەی چێگریمان ئێمە دەنووسین بریج ئین کوردستان باشە و هەروەها پرۆژێکت ناوەکە گریمان دەڵێن یەک و ستەیت با بڵێن ئەربیل بێت باشە و دیزاین بای گریمان لەلایەن ئاکارەوە دیزاین دەکرێت و لەلایەن ئەحمەدیشەوە چێک دەکرێتەوە و دووبارە جۆبنان بەکە بە ئەویش ڕەقەمێک بێت ئەوە لێرە گرینگە کۆد دەکەی کۆد نوسا دیزاین کۆد لێرەدا ئەم پرۆگرامە لەسەر سێ کتێب ئیش دەکات باشە یو ئێس ئاشتۆ لەگەڵ کەنەدا لەگەڵ ئەندیا ئێمە لەسەر ئاشتۆ ئیش دەکەین چونکە لامە ڕوونەوە لە زۆربەی پرۆگرامی خوێندنەکانماندا ئەم سەرچاوە زۆر بەکارهێنین بۆیە ئەمە پی دی ئەفی ئاشتۆ ئێل ئار ئێف دی بریج دیزاین سپسیفیکیشن کە ئەمە ڕووکاری کتێبەکەی وە لە 1604 پێیج پێکهاتووە لەسەر ئەمە ئێمە ئیش دەکەین و ئەم پرۆگرامەش ڕاستەوخۆ ئەم ئاشتۆیە چ دی مەسەلەن هەموو یاسا و داتاکانی کە تێیدا خۆی تۆماتیکیان حسابی دەکات لەسەر ئەم کتێبەیە بۆ نموناگەرمانە شتێک چێک بکەینەوە دەتوانین لە کتێبەکەیە یاساکە بێنی و ڕەقەمەکان داخل بکەین هەمان ئەو ڕەقەمە دەرچێت کە ئەم پرۆگرامە تۆماتیکیان بۆ خۆی بۆت حسابەکە ئێستا کە ئێمە لە کاتی ئیشکردنە هەنی ڕەقەمێک کە باسی دەکەم خۆی حسابی کردو تۆماتیکیان لەم کتێبەوە حسابی کردووە هاتە ئەم کتێبە لەم پرۆگرامەیە خزم کراوە دوای کە ئێمە ئێرەمان هەڵبژارت و هەروەها هینتەکەمان دیاری کرد هەندێک شەخصێ بە ماتریژەکە هەندێک شەخصێ بە فودیژەکات گرنگ نیە دێنە سەر بەشی بەشی جیۆمەتری لە بەشی جیۆمەتری ڕاستەوخۆ دێنە بەشی کرییەیت ئیدێت برج باشە کە ئەم هاتینە کرییەیت ئیدێت برج لێرە ئەم ویندۆیەمان بۆ دەکرێتەوە سەرەتا سوپەر سترۆکچەر تایپەکە هەڵدەبژێ بە چ نیزامێکیش دەکەین ئێمە دێنە سەر پریستێس گێردەر یاخود پۆست تێنشنل سی ئای پی بۆکس یان سی ئای پی سلاب ئێمە لەسەر پریستێس گێردەر کار دەکەین هەروەها با بڵێین نەمبەر ئۆف سپانەکەمان یەک نەمبەر ئۆف سپانە باشە ئەمەش سپان دیتێڵە سپان دیتێڵە زیاتر بۆ ئەو شتانە بەکارێنە بۆ نمونەگە بریژەکە سکیو واتە گۆشەی 90 نەبوو بۆ نمونە ئێرە 90 نەبوو سە نورمال واتە سفر واتە گۆشەی 90 باشە و جیاوازی نێوان نۆرمال لەگەڵ سکیو هەر ئەوەیە کە دەڵێن نۆرمال واتە گریمە ئێمە پردێک لەسەر ئاوێک دروست دەکەین باشە پردەکەمان دروست کرد ئەگەر ڕێڕەوی ئاوەکە لەگەڵ ئەستوم بوو لەسەر پردەکە ئەو پێی دەڵێن نۆرمال ئەگەر هاتوو ڕێڕەوی ئاوەکە لەگەڵ پردەکە گۆشەیەکی پێکهێنا پێی دەڵێن سکیو برج باشە ئێستا ئێمە لەسەر سێت دیزاینێک ئیش دەکەین بە حازری گیریمان ئەمە ئەو بریجێک ئێمە ئیشی لەسەر دەکەین ئەو بریجێک ئێمە ئیشی لەسەر دەکەین ئەمە ئەو بریجەکە لێک سپان پێکهاتووە ئێستا ئەوە گرنگە لەلای ئێمە ئیلیڤیشنی ستارتەکەی چەند دەستیشنەکەی 1200+90 و هەروەها ئێن دەکەشی 1400+05 ئەمە ستیشن یەکەم و کۆتاییەکەی داخل دەکەن ڕاستەوخۆ خۆی دیسنسەکەمان بۆ حساب دەکات پرۆگرامەکە ستیشن یەکەم ئەبێ سەحێک لە یو ستیشن ئاس ئینپوت بکەین وتمان 1200+90 باشە و ئاوتپوتەکەی چەنە وتمان 1400+05 ئێستا کلیپ بکەم پێمان دەڵێ سپان لێتەکەی 115 فوتە بەڵێ و هەروەها لێرە داوای گرنگ بێت دێنە سەر گێردەر تایپەکان بەچ لەسەر کام زۆری گێردە کار دەکەین ئێمە لەسەر ئای گێردە ئیش دەکەین و ئاشتۆکەش مە هەڵبژارد بە لەسەر ئاشتۆی سێ بێت و هەروەها نەمبەر ئۆف گێردە شەشە دەتوانین بیگۆڕیت باشە لێرە کێرد وت لێفت مانچەنە ڕایت مانچەنە حەتمەن بۆ هەموو کارێک دەگەڕێنەوە سەر ئەو پرۆفایلەی کە هەمانە باشە دەگەڕێنەوە سەر ئەو پرۆفایلەی کە هەمانە ئەو پرۆفایلەکەمان لێرە پێمان دەڵێ کە پانی بارێرەکە یەک فوتە باشە پانی بارێرەکەمان یەک فوتە داخلی دەکەین دەڵێن یەک لای ڕاست و لای چەپی دەکەین بە یەک
overall with the key what a pani jadaka lero bo era bakamli sana agar sidi ba setakap kin dabini pe mandala lam serbo sana panza hot futa and the hamzar nagara mosari yak zada gara mosari bo tik or qamal shu hina panza hot futa taw wa har wa dik tekni sakash man har da dire la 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 setaka kash bo mi stupenza hash point mi stupenza و هانج ثيكنس هانج ثيكنس بريتيا لا لوني وندي نيوان دك سلاب لقل غير درجه باشا باقي لما بقى هيك بيش شمال نابت وهروها اوفر هانج كا اگر بس سيدي اوفر هانج بكين اگر تنها سيدي اوفر هانج كا بكين ام اوفر هانج ام اوفر هانج س فوتو شش انجا راستو خود دارین سپویم بیستوپیت اگه دقت بدین هر رقم لیه را بینوسی تومات شما خود لیه را با دنوسید باشا توماتیکن بخود لیه را با دنوسید باشا که اگه زمعت اما ده سپس اگه من ده سپویمت باشا اماش من دیاری کرد دیگه نسل الائمنت الائمنت که چیه لیه را دا اوی گرنگه آراستی فردك الجاري ذاك آل نورث أبو إز نود دقيقة ياخد نود دقيقة. أجر إما سيري بروفايل كم ممكن؟ أجر سيري بروفايل كم ممكن؟ دابينين لير أماجي بياو. أجر يلا سيري كين أماجي بداو كا. لنورث أبو إز تبلام بود دقيقة. هشتا نود دا سلونو. ماشا؟ أو داخل ذاك يو على متى كيد در ذاك يبت. ماشا؟ ممشي وازا. لير دتوانين بيجور. بقى إما نود بيت لسه نورمال إيش خو ما عندك؟ ماشا زمات. دينا سر cross section. لcross section دينا سر بشي كمبر. أي أو زادك أو بردك دروس تكين كمبر أكيد سنة. دوباره ده كم أجا إست دوبارة سيري section كاب كين بومان در ده كويت ككمبري زاد كمان سنة كا. لرجع دي قدي cross section كاب دين صدا دو بصدا دو. باشا دينا إيرا إيرا ده كينا plus دو. لرجع دي قدي بين أو هات خواره minus دو. اوه ایرشمان داخل کردن اوکی روی کروسیکشن اوه read from bentley civil or import land xml هنه داتا من هی دتوانی راستا خود داتای حاضر هی که ترکات رفع دری دین دکی سیول دیزاینی دکی او داتا دیزاین کرا و بحاضری داخلی نو ام پروگرام که راستا خود او رقمان بو خود او رقمان بو دیده که تو لسیول دا دیزاین بو کردوه یعنی لهر برنامهش اندازهری که بو خود دیزاین بو کردوه دينا سر بشي materials data ليرا دا كتابي اشتو بوي داز نشان كردوين بو هنيك بريج كا تو ايش داكي بو ام بو تزور بريج اف برايم سي سن بيه غير داكا و اف برايم سي اي انيشال سن بيه بالا موكو معلومات دي بي دايم اف برايم سي غورتي بي لأف برايم سي اي بو ايما ليرا دا اسمي داكي شاش با تسوار بوين هشتو مانا اوا لأشتو بحازر او رقمانة تواني بيني بخو مانا بالا اولي لزوزو گرينجا بيرينج داتا بيرينج داتا بريتيا لو شونه که پیتونه بیرینگ پات بیرینگ پات او باشه که تیدا ابتمن تو گردر بیکو ده بسته تو سکا که بیتو او بیرینگ پات دانه بید کنکریر لسر کنکریر دابن ره توشی کرکو فیلر ده بید باشه اما ام لیر ده ام اگر قیاسه که با ارزی خوم اینه بینه بی دیزاین دارین هشت بچوار با بیگ بید باشه دارین فینش است اگر لدوی که فینش ما کرد نمونه او بریج معنیاته که ایما درست ماکر لروی گردر و لروی همش دیگه که استا دوی اوی که ام خوانه پر بود زبد استا نمونه پرداکه من با درست بودم شوازه اما وقت من شش گردر من دانه اما یک اما دو اما سه اما چهار اما پنج اما شش تن سپانش من تن سپان بود من یک او دو ابتمنت یکم ابتمنتی دوم تن کلمیش من دانه شش یک دو سه چهار پنج شش اما ام بالا اوی زور لام گرینگا پتام شدم که او بیرنگ بعد لشویه بیرین پاده دا که باید شو بزابد ببونه که کمیش تاخیر بوین او بیرین پاده اما او بیرین پاده اما بیرینگ پاد که گردر و ابتمنت لسر یک رابط دکات که نیاره توشی کرک بید اما پیدوله بیرینگ پاد او بیرینگ پاد که دیزاین ماکر و عرضی خو من که اوت من
هاشت بتشوار بيك ثيكنس او بدو تريد بيرينج بات اما او نمونه بردي كدرس ماكر استا دينا سر سنتي حساب كردن اولو دان كده كده سر برداكو وهروها دينا سر بابتي ستراندو كيبلو امشتانا دينا سر بشي سوبر ستراكشر سوبر ستراكشر راسلو خو ليرا بيرجا كمان بشاند دا كدير جا كفاينه كي تسند وهروها ثيكنس كي تسند وسبيس كاني تسند حموي بو رونكو دينا تو دينا سر بشي بريكاست بريستريسد جيردر کاتی نسر او باشه دوباره او پروفایل من پشان داده که ایم سرطه ایش من دسته ای که پروژیکت که ما که نوی چی بود چه دیزاینی کرده و چش رچه هی کرده تو دینه سر باشی جیومتری لبشی جیومتری اوی زور زور گرینگه لین داتا لکتی بی اشتو دا اگه بی بگره پی من داله چی پی من داله پانی زاده که چنده که ایم پنزاو حوته یا خود تا بولی پنزاو پینزه سکلی رو سر داروات بانیه پنجا و پینزکی راستو خود دا باش دوانزا دا بیتا نمبر لین باشا اگه دارد اما یکم دو همیان ایما سرطا هموی ما حسیب کر که دیک ثکنیسا که چنده که هنچ ثکنیس چنده و لهمه که دا چند بیمش من بکارینا طبیعی بیمکانش من پشاندن که ایما شش بیم من بکارینا و تا گیرده و اوی کلی را گرینگ به هر او داتانه گرینگ از که داتا که اینتر من هموس پیش وقتا داخل کرده بخومن باشا و حتما حسب اویتا تقسیمات اکی بخوی بو منگه توماتی چیه دینا سب بشی متریال لبشی متریال لیا یونیت ویت منه یونیت وی اشتو پی مندره لبینی سو سی پیج میگا پاسکل بو سو پنجای اسیوم که انزا تامین دادنی بارزی خود اما یک دو سیون فکا بیرتانه اوت من اف پرایم سی من اگر اف پرایم سی اینیشیل ایم را سرطه ام من داخل کرده بو که یکش لعشتویه هیه الاسیستی یکش هر لعشتویه بونی هیه باشا اول پوزیشن روشیه گرینی آنها هم بخوی تو مشکل داخلی دکات اول که زو زو گرینگ پریستریس تندی نکات تو کم زور لمن حل دب جیری اما گری من دلین شج لسر ده 207 کیلو LL باشا لو ریسیستنس کواتا زور به هیواشی ام کیولان راده چشری باشا اوی الیش آماجی پیدا دین دو کومن لاین معنی که پیدا اوتره straight and dropped straight and dropped باشا straight پریستریس کن بره چی راده چشری باشا برای چی راده چشده بلام جراب تکن که بلکن به زیگزاک ده توانین رم بچیشین باشا واتا به شویه که شپول ویف اتوانین رم بچیشین او درابت او ستریت اما ای که زور لیره ادامه اماجه پیب دم نسره و مگزیم اوتو دیباندینگ پرسنتیج ستا چل منه ستا بیس پیز منه که اشتا پی من داله اگه در بل لطوتالی همون ستران دکن ستا بیس پیز ستران دیباند دکن اما یکم و هر وقت ل جوری یا خل دامنش نی هوریزنتالی صداتیلی دیبان دکم به مرزیک ل صدا بیسپیانزی تو تسرند دکم لعنه ده. اوه انشالا که ما توی نباشی دیزاین کنی بیم که لیپ دان دلم چه من دیبان دکم چه دیبان دکم. اما ل می دونیش اوه که گرینو باس مکت. دین اسر باشی لوتس ل باشی لوتس اوه گرین عادی نسر باشی ویزرد لیره همو اولو دان حساب دکم که دکی بتو سر گرده رکن. چو حسابه؟ left barrier. left barrier ایما لو پلانی که همان بو لو پلانی که همانه باشه ایما خو پانی که پانی باری دزانی پانی باریر دزانی باشه پانی باری اتمن یک فوته باشه دریجه کشی ایما اتمن چند سپانه که سو پانزه باشه علی دریجی زارم پانی زارم برزیه به تقبره زارم ترکیب که راستو خود تو آنی ویت که حساب کی اویت آف برای بوش از حساب که من لیخو حساب کرده بود 0.35 اما 0.35 امر 0.35 باشه لفت کرب ویت اما لالا پلانه که معنی کربستون من نیه اگر دقت بدین لپلانه که من کربستون من نیه اما لپلانه که کربستون من تنها معنی ساید ووک معنی که تنها پیدستیلیان بسیره داتی دا پارک آتا اما کربستون احمال دکین راستو خوری زنرسیان تو دایم بزین صفر گرینیه باشا فیوچر ویرینگ معنی طبقاتی ویرینگ کش ویرینگ حتما لپلانه درده که وی که ثیکنیس کی چنده ایما ثیکنیس معنی دریجی معنی و پانکش معنی او بو قبره زنان سرکه که سو پنزایی کنکریت حتما اسفلت لالا بپی جوری متریل کنده گورد بلام اونا قبره زنان سر اسفلت لکه ده بتا weight of wearing امش لیا اسیون دکنه با 0.5 بیت باشا left side walk حتما لیره پشان من که side walk چویه side walk area
أما pedometer sidewalk أما pedometer sidewalk أم بشا pedometer sidewalk حتما أي تكنيسي خوي هي تكنيسي كي زاران هم مدريجي كان لسار با دريجي زاران باين زاران برزيا كي أو بقى بار زاران سري كونكريت كمش كونكريت دبتا ويت باشا ودبتا ويت لير تو اني ويت كي داخل بكين بام لي با بنسين ام او بوينت سي غرينيا او بو تنها بو تيجيشنا بلام لك ادي زاين كرنا دبي حمو داخل كي بتاوي برقم كامل هو سي ان بليس ديك اما داخلنا خين درينيا كا داخلنا كي صفر ايش بوك حساب بكري حمو دريج زارن باين زارن برزي شو شو تونيا باشا او ما درين اوكي كوكي ما كراس خو بو خو لي رحمو ما بو حساب دكا اوتوماتيكيا نا قدار اما يك دو اما لي زوزا جرين ما جرين اما جي بيبكم ام باشي diaphragm great diaphragm girder لاتا تمرين بيم باشا يتفرقين diaphragm بيم يتفرقشين يا طلا مو يزرت ليرا دا او يزو جرينجا اغا داربن دريجي بردا كمان دريجي بريجا كمان لا نيوان تسل بو هشتا فود بو بيستمان بيك diaphragm هيا بيستمان بيك diaphragm هيا بالام اگر هادو دريجا كي لهشتا زياتر بو بيستمان بدو diaphragm هيا اگر اسا بين سيري بلانا كمان ممكن دبينين دبينين كا يستا او نمونا كمانا باشا اگر دي قد بدين سبانا كا تسان دريجا سو پانزا دريجا كواتا لحشتا فوتاكا لا ياه وكواتا بيسان بطسان دايافرامي بيسان بدو دايافرامي داري كرني او دو دايافرامي لسر كي دا وسته اگر تو دي قد بدين مادم سو پانزا كدرم دو دايافرامي بيسا كواتا ابي ام سو پانزا يا دا برش چند بکری؟ دا برش سیه بکری؟ چو که بو دو دیافرام بی سی سپیس درست دبی واتا بوی دا برش سی دکم رقم یکم با درکات او رقم اجلال لای خوم حسیب کردو سی حوت پوینش دکات بوی نسی حوت پوینش سی و سی باشا او بو یکم است اگر بی کر او دیافرام یکی مو دیاری کردم حسب او دریجه که هیا او دیافرام یکم بیم یکی با دانا لنیوان گرده رکن لنیوان گرده رکن بو ایدوام دلی سی حوت پوینش سی زائد سی حوت پوینش سی أو إما حساباتي خو ما عندك إن سيحو بوينت سي سي زائد سيحو بوينت سي سي بوي الرد بدا حتما تقريبا أجر غلط مش شرط بوينت شتك دا قبل شرط بوينت شرط شاش بجرين يا مهمة ويا أجر داربن أو ده فرامي دوم كدي بس بعمل بزواني حسابي كم هذا مويا شكرا سيحو بوينت سي سيحو بوينت سي سي شرط حو بوينت شرط شاش لأن دكاتا شو بالضبط دكاتا ما تقرأ مهم سي سبيسا باشا ليروا بوئرا سيحو بوين سيوسي ليروا بوئرا علي سيحو بوين سيوسي زادن سيحو بوين سيوسي صندقات او جماري ليرا داخل داكي يعني ام انزام ايرا سيحو بوين سيوسي داكاتو ايرا داكاتو ايرا باشا ليرا دا او اكاز جرينجي شا دو باري كموا ماغنيتيوت ليرا ايما دبي اغا داربين ويتي هان شكش حساب كين ام عفوا دايفرام كي حساب كين ام اوت من او دايفرام هون يا لا لا سيكشن كان اگر دي قد بدين لا سيكشن كان معنا بلا ليرا بس ما كروت من ايرا اگر سي حو بوينت سي بي ايرا كات سنوت من حرفتا او سوار بوينت 66 اوا دايفرام دو مشم دانا ليرا ام ماغنيتيود تشيا دبي اگر داري ايرا مي ايرا لسر حساب دایافرام دایافرام که دوباره دبی وای تکی بدوزی تا وای تو من صورت ادوزی نه دریجی زارم پایین زارم و دریجی زارم پایین زارم برزی که از زارم صریح کنکریت دبی تو وایتی ایره باشه چون اگر ایم بین سری ام پلان ما ممکن الیره اوستان هندکس تا داتای استاندارد تا کنار گورد کامر لارشتو درمانی نوا اگر دقت بدین دقتی ام گردر است اما اگر درم حال بجات باشه اگر دقت لیره بدین دافرام راستو خود دقت شوی بذبط دقت لیرا بو ایرا لیرا بو ام خاله باشه تی دکی نحالته دبی اما برزی کمان همه هی حیط کمان هی لشوی آتش شصوصیه بو خو اما بیتی شصوصیم بکارن اول پلان که باس که اول جنرال اینفورمیشن که که آمن حال بجارت تی دکین دبی ام برزی بدوزینو با استی ثکنیسی ایرا و ثکنیسی ایرا لو شصوصیه دیگه کم اتوانم او برزی بدوزمو که او برزن دوزیه و باشا کم برزن دوزیه و حتما پاینا که دیاره زارن دریجه که دکم باشا که دوزیم و بو پاینا که ایم هردم یک ورده کنین یک فوت حساب دکین
دێژەکەش مان دیارە و بەرزەکەش مان دیارە کە دەرمانە نەزاران سەر کۆنکریت دەکەین دەبێتە وەیت من لە لای خۆی ئەو وەیتم دەرهێناو کە داخمەکەی دەکاتە 615 باشە 615ی کردووە ئاگادار بن ئەمەم لێرە ئێستا ئێمە حسابی دایافرامیش ما کرد وەکو پێویستی بریجەکەمە دەڵێم ئۆکەی لێرە حسابی دایافرام ماکرد لێرەش بە ئارزوی خۆتە تۆ لەسەر دیزاین لین دەڕۆی لەسەر دیزاین تەندانیش دەگەی لەسەر دیزاین چراک دەڕۆی ئەو لێرە بە ئارزوی خۆتە بەڵام ئێمە لەسەر دیزاین لین خۆمان دەڕۆین پێویست ناکە شیتر بکەین دینە سەر بەشی ئەنەلایز لە بەشی ئەنەلایزدا هەموو ئەو لۆدانە حسێب دەکەین بە لایڤ لۆد و لایڤ لۆد و دێد لۆد و ئیمپاکت و هەموو زۆر لۆدە حسێب دەکەین کە دەکەوێتە سەر ئەم بریجە دینە سەر بەشی ئەنەلایز فاکتۆر ئەنەلایز فاکتەر یەکەم شت کە پێویستە ئێمە باسی بکەم لێرەدا پێمان دەڵێ ئایا من بۆ خۆم بەو هەڵکێشانە کە لە ئاشتۆ تیایە خزم کرا بۆت حسێب بکەم یان بۆ خۆت داخلی دەکەی حتما ئێمە پێویستمانەوە کە بۆ خۆی حسێبی کات بەڵام ئەم داتایانی کە مۆمێنت و شیری سینگل لین مەڵتی لین و هەروەها شیر و مۆمێنتی ئێکستێریەر بیم ئینتێریەر بۆ خۆی هەر هەمووی حسێب کردووە دەتوانن بۆ چێککردن ئەنجامەکانی خۆت ئەو ڕەقەمان لای خۆت بنووسیت بێسەر بەشی مانەوەڵ لەم کتێبەیە بەدوێ ئەو یاسایانی مەسەلەن شیر و مۆمێنتی ئینتێریەڵ و ئینتێریەر و ئێکستێریەر و سینگڵ لین و دەبڵ لیندا بگەڕێی ئەو ڕەقەمان داخڵی ڕاستەوخۆ ئەم ڕەقەمانە بەدەست ئەکەوێت باشە ئەو ڕەقەمان دەست ئەکەوێت و هەروەها لێرە ئەوانەمان باس کرد بە ئەوەی کە گرنگە لێرە بەس ئەوەندەیە کە لێرە باسی کرد و هەروەها بخۆی حسابی کۆمپرێشن دێت کۆنکریتی کردووە و هەروەها کۆمپرێشن دێت لۆدی وێرینگ ئەوگوتە بە قەتە قیر هەمووی حساب کردووە و هەروەها لەم مۆدیفایەرەش ئەو لۆد فاکتەرە بخۆی حسابی کرد پێویست ناکە لە ڕووی دێت لۆدی کۆنکریت دێت لۆدی وێرینگ و لە ڕووی لایڤ لۆدیشەوە هەمووی حساب کردووە ئەمە بۆ سترینگ لێم ستەیتس چونکە ئەو ڕەقەمانە کە لێرە دادەنرێت لە کۆتاییدا ئەمە سترینگ لێم ستەیتە سترینگ لێم ستەیت ئاگادارە بۆ هەردوو لە و هەروە لێرە سێرف سی یەک مانێ لێرە سێرف سی سێ مانێ ئەو سترینگتا ئێمە لە سپسیفیکیشن لە کتێبی ئاشتۆ تەیبڵێکی زۆر گەورە هەیە لەسەر سترینگت لەسەر سێرفس باشە سترینگت پێنج زۆر مانێ سێرفس پێنج زۆر مانێ لێرەدا ئەگە دیقەت بدەی سترینگتی یەکی بەکارێنەوە لەگەڵ سترینگتی دوو لێرە لە ڕووی سێرفس سێرف سی یەکی بەکارێنەوە لەگەڵ سێرف سی سێ ئەمانە ڕاستەوخۆ تۆمەتی بخۆی بۆ حسێبەکە ئەمە لە ڕووی سێرف سی و سترینگتەوە لێرە بە ڕاستەوخۆ بخۆی حسابی فاتێکی کردووە فاتێکی یەکی بەکارێناوە مۆدیفایەر لۆت مۆدیفایەر ئێن ئێمە بۆ دیاریکردنی ئەم ئێن نییە بۆ خۆی ئەمە بەڵام بە ئێن دەچێت بۆی پێ دەڵێم ئێن بۆی لێتان ئاشنا بێت و قەت دەبیری نەکەن ئێمە بێچ ئەسیوم دەکەین لێردا تیپیکەڵی بێکی ئەسیوم دەکەین کۆمن بەڵام بەڕاستی لە سەیری کتێبی ئاشتۆ بکەی دەبینی دۆزینەوەی ئەم ئێنە ئەم سیمبڵە زۆر یاسایی هەیە بەڵام ئێمە تەبیعی بێچ دەتنین ئەمە لە ڕووی analyze factor dsa design parameters design parameters ema du khwen no mabu here temporary before losses temporary before losses pish away ish kay khasarat hisab dakay legal temporary after losses basha aga di qazbi rasta khu bu khu hamu am shtani hisab kirdwa am bo compression aw tension without reinforcement with reinforcement باشە ئەت سرفس لیمت ستەیت دەکەی کۆمپرێشن سرفسی یەکەی بەکارێناوە فاینەڵ و فینەڵ تووین بەکارێناوە لێرە هەر هەوی بۆ خۆی بۆت حسێب دەکات ئۆتۆماتیکیەن باشە لە ڕووی مەڵتیپلایەرەکەش لێرەش ئەوەی گرینگە دیفلێکشن مەڵتیپلایەری لێرە باس کردووە بەڵام ئێمە تەبیعی لە ڕووی ئەو زانیاریەی کە هەمانە بە هیچ زۆرێک نابێ پێرت برج تووشی دیفلێکشن بێت واتە دیفلێکشنی پێرت دەبێت هەردەم زیرۆ بێت ئۆڵموست و مومەت شیری لێرەش هەر هەمووی حساب کردو بۆ خۆتم چی نەسەر ئەو کتێبی کە دامانە بەڵام ئەوەی کە زۆر گرنگە من لێرە کو زانیاری گشتی باسی بکەم لێرە نووساوە هۆریزۆنتال شیر مەثۆد مانە لەگەڵ ڤێرتیکەڵ شیر مەثۆد لە ڤێرتیکەڵ شیر مەثۆد هاتووە لە جەنەرال ئێل ئار ئێف دی پێنج هەشت سێ چوار دوو بێتا ثێتا ئیکوێژنم بەکارهێناوە بۆ حسابکردنی ڤێرتیکەڵ شیر مەثۆد باشە لێرەش دەڵێ ئینکلود بیم ئان سلاب contribution in view لێر هەبوو خی حسابی کردو بەڵام ئەگەر وەکو معلومات بتان دەمێ هۆریزۆنتال شیر مێتۆد کی ڕوودەدا ئەو حاڵەتە ئێمە ئەگەر دێکستا ببینین باشە ئەگەر هاتوو بێت و بمانە کۆنکریتێش کە لەسەر ئەو سلابە دابنین لە کاتێکە کە سەیارە بەسەرا تێدەپەڕێت برێک بکات ئەو کۆنکریتی کە بۆ دووەم جاردامانە لە ژێری تووشی خلیسکانە بواتە تووشی شیر دەبێت ئەو حاڵەتێک بەڵام ئێمە وەکو مهندس چ دەکەین ئەو کۆنکریتی کە هەمانە سلابەکات دەبێ هەنێشیشی تیا بێتە دەرەوە بۆ ئەوەی کە کۆنکریتی تازەم لە سەری دانا بەواسطی ئەو کۆنکریتە یەک بگرن کە هات و سەیارە بەسەریا ڕۆی تووشی سلایدینگ و تووشی شیر دەبێت ئەمە لە حساباتی شیر
دوخ لنو يبو هي وات بيدلان سيوتي بيدلان بروجكتد بار نم بروجكتد بار بروجكتد بار اويك لسلابك او شيش در بهن ري بو احتياط كاتك اسلابي تازعت السدي او سلاب بواسطه او شيشه يك بغرنوا او بيدو تري بروجكتد بار بلام اگر نم بروجكتد بار بي لناس دابك يا شيشه غن ندرو بو او حالته سيفتي زور زور كم دبيتو دلم اوکی که انالایز فاکتورم تا کردو دیزاین پارامترس تا کردو دلم ران انالایزینگ راست او خو هر چی لودا بو خو اتوماتیکم بو محسب تکا لهم ریکو باشا او کلیر لسفیش ام حسابي فدستریان ما نکردو کا لودی چی خفیفه لسدی و زور کمیش او دیار دیر لغت اما لروی انالایز دینا سد بیم لا بیم او گرینگا باسیک کم اما گوتمان سن گردرماندانا شش یک دو سه چهار پنج شش ام برنامه او باش لسر دانیک دتوانی ایشی خوب کی لسر دانیک اتوانی ایشی خود بکی و لسر حمیان تطبیق کی چون که اما دیزاین کد دلی کپی اول لسر هر حمیان باشا ام دیما سر strand pattern strand pattern کات میره امین دوام بوده کرده تو اما اینجا اما میسپانک اما باشه آها دیم دلم چی دلم بوی کمی آیا شش کان با straight دادنی یام با draft یکم جا با straight به گرینگ نیا لحاتی سن دلم لحاتی دو عتالی رو دو فوت برز دمو دو فوت برز دمو اینجا شش کان دادنیم سن تلاشیش بخوی بندیاری که دلم مکزیمی ده هر دشیش دادنیم اما یکم دو دیما لیری دو لیری دوم پی مندله استریت با لستریت دادنیم چکا بو لیره بستیتم پی دادا چی دزانی زاینه کی چونه بیتانه لویندوی سپرسترکچر کتمن ایما استریت معنی و درابت معنی لیره من مرزم لسر ام دیزاینه دانو امرم لسر ام برنامه دانو که تنها بستریت بوم دانی با درابت بوم دامنی واشا هموی استریت وات اگر لولا مثلا استریت و درابت کم صح لی دایا لیره هر دو اپشن که دارم پیوتم که حذف کی ام لیره تنها استریت بی یا درافت شیده کی لیره دلم استریت بالا مگر سهم لاستریت و درافت که داره بیه که ول لیره هر دو اپشن یپشن هم آو دیما تبقیتی دوم دلم سوار فوت برز بو مثلا دا کیبلم بوده این دوباره دیدنی تو و هر وقت ربو هتا تا کو همو ام گیر داره پرده کی و اما ام زور ایش بردم دبی آواج دا باشه لیره استریت کتمن، سکه مصرف من تنها لاستریت که داره ودی کینه و دا، چند شش دخواه لیره، شش دخواه. بقول من دیگه دکه نه از زیاد دنیا قدر بن. اما تنها با فرمون لوانی رقم کنم تعاون نبی لوانی هنر رقم ل براسی ل روی دیزاین رو سیف نبیت. ما تنها با فرمون آقا قدر بن. اول سینه دوی شوار دنبنم. اول شوار باشه. بو ایستریس اگرینیه. اول دلاین شوار دا. مهم. ایش بردم دکی تا و کو هم مشکان لیره. ام گردران ام بیمانه پرده که تو باشه دیگر دا پیمان داله ها بیوتم limiting stress مانه او رقمانه که هن او لیمته نابی لو رقمانه دا لو رقمانه لاب دا لیرو پیمان داله که لدیزاینه غلط مان کردو هر رقمی سوخ لگره بزانه لو limiting stress انا لا عنده لیر اگر دیقتش بده داله او دیزاین که تو کدو تا not good not good not good not good گرنگ نیه گرنگ اما فیر بین برام اگر دیزاینه شی تاما لبنده سابه و همو رقم مکان وکو خوی داخل بکن لیر امانه هموی دبیتا اوکی باشه ایست اوی گرنگ لامن وکو کتا خال باسی بکم لیر دا بزانم چوه دیبان دکری چوه دیبان نکری اما لولا باسی سا بیس پینزو سایت لکم کرد برام چون دکری شکا لا لیر یکم رکنکان دیبان نکری و آشتوا دلیا که دار بن رکنکان دیبان نکری اما دیبان دکری اوا دیبان دکری اوا دیبان نکری اوا دیبان نکری اما دیبان دکری اوا دیبان دکری واتا اما نکری اوا دکری اما نکری اوا دکری لبسته یوشو اوا نکری اما دکری اوا نکری اما دکری ایستا لیری دوام تو زیگ آگه دار بن غلط نکن رکنکان هر دم نکری و آوشونه کدی بون کرده و سرکش دی بون نکری واضحه سیب وقت من آوا دی بون نکری آوا دکری ونیا لیری دوام وقت من رکن کان با خودی بون نکری و آواي تنیشیشی مادام جیره و دی بون کرده و نابه آوا دی بون کرده درن آوا دی بون نکری لگل آوا دی بون نکری چون آویش بکن دی نسل باشی دی بونت ام ایرم ام ویدیو من بوده بتو نسل آوا دی بون اند دی بون میت باشه آوا لیری کم اول ممکن رکن کان دی بون نکری دی ندوم اوی دکه اینا شوار فوت اوه بخوی اگو اشتو دلی هر دم با چوار دهینه اوش دکه اینا شوار فوت دلم اوکی
اگر دیگه در راست خو ایر دی بوند کرا ایر دی بوند کرا بزبط آرشش هر واحد داره ایر دی بوند کرا ایر دی بوند کرا بزبط آرشش واحد داره بمزور اما تو این به آرزوی خومن آو شونه ندی بوند کن که مواصفات رقم هم بده دار ایر من دی بوند کرد آو تنشی دی بوند نکرد آو دی بوند نکرد باش اگر غلطش میکنی درشی دکی نو زوگر نیه OK بزبط آو دی بوند کرا آو دی بوند کرا و سلام باشه دین بابزن لیر جونس دکی نو کو کوتای برنامه که لذوقان تابونی هنر باش تو ارکن لذت وارد کمان یکم رکنکان نکرین رکنکان نکرین و تنیش رکنکانیش نکرین تنیش خال کیبلی دوند کری اول دلم تصور اول تصور دلم OK Yes دقت بدن کت رکنکان نکری و هر وا آوشونه که لالیاری کم دیبون کرده وسطر کش نبی دیبون کرده لاتو خودی تنیش که دیبون نکیم بس زب تنیش یان دیبون کرده تنیش دیبون کرده دیبون کرا دیبون کرا بمزور ایشکانی خومن لروی دانانی سراندو لروی دیبون کنی سراندو کانوا بمزور ایشکی لسر دکین دا تر دین سر دلم که ایشکا من کامل طابو ایر همو بوا اوکی و هل هیز رقم یک هیز رقم یک لم ویندو لم لمسترس لاینه دا و هر وها هیز رقم یکی امانش امانه لیره لاینه دا پاشان که هموی طابو دلم اوکی انزا لیره دیقت بدن اما گریمان گردری که من تا دیزاین کرد بیم مثلا ام گردر دیزاین کم ببین ایره چیه ده ها هیز ده تا یک نیه ده بی اویش با جیاب کم بلام اگر مادم و همو گردر کانم هر همو یعنی یک مواصفات و یک دیزاین و یک شیل دعوه کروا ده توانم با بکرنانی یک اپشن هموی لسر گردر یکم دیزاین کم ام پیش وی هموی لسر ام گردر دیزاین کم دیگه قدنه او شنانا چیه امان پیدو تره دیبوند آها لیره دیبوند کرده او لیره دیبوند کرده او باشه از دیگ اما دکم اونی یک بار همیان چون دیموزا استران پاترن لیره تمنه فرمانی کپی تو منه کپی تو چی الان بیم یکم هم دیزاین کرد بیم یکم دیزاین کرد لسر بیم یکم هم مو بی مکان با دیزاین کرد دارم اوکی است دارم اوکی دقت دن کلی لسر کم گردر دکه یو همان گردر دیزاین کرده او را او کلیکه همان گردر اما همان او همان آوا همان آوا شمان است بمزور اما هاتی نسر کوتایی باسی ام پروگرام من که باشه چی گشتی باس من کرد و لوانشا که مو کورتی دابید بلام اما روکاری برنامه که هر کسی شش لوانه یه هنه کسی بزنین زور زور زیادتر بلا لمن روی بری جو ده توانه زیادتر لمن اسفاده لم پروگرام بکات بلام طبیعی هم اندازانی کاری اندازیاری بو برچو تنل براستی براستی زانستی چی زور سروپرا یعنی براستی که معنی کوتای با ام برنامه بینیم بم زنیرانه کمانه نخیر تاو نابید براستی ام دو زانسته پیویستی با دراست و ریسیرچی زور زور هیا بوی بتوانیم بتواوی ام پروگرامی تیدا بکار بیانین و ادرنیاش بنشتی زور زور زیادتری تیدا کلویم باسم کردو برام اما بشوشی گرسی باسم کرد که چون دیزاین دکره و چون چک دکره توا وهي وادارم او کسانی که جویلم ویدیو دگرن سودی چی تواوی لیور بگرنو و لکم کورشم ببورنو سواس خدای گورش دکن که ام زنی لکمی بیان بخشو و دتوانی لرگای ام تکنولوژیا و بیوی برز بگینین و السلام علیکم و رحمت الله و برکاته.